کردنی تور وەکو ئێمە وەکو جوتیا لە بیداتی مانگی هەشتەوە دەستەکەین بە وەشاندنی تۆوی تور، ئیتر بە مەرحەلە مەرحەلە، بەڵام ئەو تورەی لە مانگی هەشتا وەشێنێ نیسبەی نەجاحی کەمە، تام و لەزەتێکی خۆشی نییە. بەڵام کە چوویتە مانگی نۆ، لە مانگی نۆ مەوسمی تور زۆر چاکە. لەو کاتا کە لە مانگی نۆ لە یەکی نۆ بۆ بیسی نۆ مەوسمێکی زۆر باشە تور بکەی، نسبەی نەجاحی باشە، هەم نسبەتەکەی جوانە، هەم تو بۆ خواردن ناسک ئەوەیە. بەڵام کە چووتە مانگی دە، لە تا پێنجی دە تورەکرێ، لە پێنجی دە لە دە یەکی دەوە بۆ پێنجی دە ئەو تورەی کەوا ئەیکەی بۆ ئەخیری دوو یەکی سێ پێگا، تورێکی زۆر ناسک و زۆر ئاودار و زۆر باشە ئەو مۆسیمی تور. ئێمەش لە کاتێکا کە دێنوە ناو تورەکان ئاگەڕین، لە هەر کوێ سەرکی هەبێ سەرکرد بێ، ئەگەر پارە بکاڵێکەنی پارەش نەکا مەسروفەکە دەرنێنێ، ئاو بەخۆی عەزڵە بێ و ئەبێ جێ بێڵین. ساکێ لەم لە مۆسما کە ئێمە تورەڵەکەنین، تور بەڕاستی لە بازاڕەکانە پارە ناکا. کیسێ توری گەورە 1000 دینارەکە بۆ ئێمە 1500ەکە، توری ورد 200 دینار کیلۆی بە 225 250 دینارەکە. ئەو تێچووی کە تێیەچێ کەمترمان بۆ دەرهێنی لەوەی کەوا تێیەچێ. ئێمە بەرهەمەکانی گوندی تەپەتۆڵەکە بە زۆری بۆ سلێمانیە چێ، چونکە بەرهەمی تەپەتۆڵەکە توری تەپەتۆڵەکە لە زستانە بەرهەمێکی زۆر زۆری هەیە. ئەو بەرهەمەی ئەگەر لە محافظەی سلێمانی نەبێ ساغ نابێتەوە، بەهۆی ئەوەی لە محافظەی سلێمانی وەکو منبعێک وایە بۆ هەموو محافظەکانی کە توری لێبارەکرێ، ڕستی لێبارەکرێ، توری لە هاوشێوەی ئەوانای تر ئەو توجارانە لەگەڵ لێبارێکن. تۆ ئەم تورە خۆمانەی گرین، لە سانەوەی خۆمانەی گرین، ئەگەر ئەوەی نەتوانێت خۆی بگرێ لە بازاڕی کڕێ. ئێمە خۆمان ئەگەڕین کام تورەی جوان بێ، بە دڵی خۆمان بێ، بە جیا لە شوێنێکا نابێ سپی نزیکی سوور بێ، سوور نزیکی سپی بێ، مۆر نزیکی ئەو بێ، چونکە هەموو تۆڕەکان تورەکان ئەو تۆوانە ئەیگۆڕن لە هەواوە بێ، لە مێشولە و هەموو ئەوانەوە بێ، ئەگوێزرێتەوە تۆزەکەی تێکەڵە بێ، ئەبێ لە شوێنێکا بێ خۆ ئەوریای بیت تۆگە تێکەڵ نەکەی. توری سپی گێزەریەکەین، ئەوە لەو بەرۆ نێژاومانە دیارە، توری مۆرەکەین، ئەم تورە سوورەشەکەین، هەمویان تام و بەلەزەی خۆیان هەیە. بەڵام توری مۆر هەم بۆ دەوایی چاکە، هەم بە قوتشە زوو خراپ نابێ، درەنگ خراپە بێ. توری مۆر لە هەمویان باشترە. ئەم تورە توری گێزەری پێڵن، توری درێژی گێزەری ئەوها هەمووی گەورە بوو، لەبەر بێ بازاڕی نایبێنە بازار، ئا هەر هەمووی گەورە بوو، لەبەرەوەی کە گەورە بووە هەڵاکە لێ بۆمان بۆی بۆ بازار پارە ناکە. تور لە هەموو خاکێکا ئەکرێت، بەس جۆری خاکەکە باش و خراپی هەیە. دەشتی شارەزوور خاکێکی بەپیتە بۆ چاندنی تور، چونکە بەهۆی ئەوەی خۆڵێکی ڕەشی جوانی هەیە، عەرزێکی بەقوەتە بۆ هەموو بەروبوومێ چاکە دەشتی شارەزوور، نەک بۆ تور، بەس بۆ تور زۆر باشە. تور ئەو عەرزەی کە ئەیکەی بە تور ئەبێ پێش مانگی هەشت، لە مانگی هەشتا ئیتر عەرزەکەی بۆ خۆشکەی جوان بیکێڵی، دوای ئەوە ئاوێکی بدەی، کەشاوێکی بکەی، هەم بیکێڵی تۆ حاضر بێ بۆ چاندنی تورەکە. وەڵایی تەپەتۆڵەکە هەر لە زووە، هەر من بیرم بێ لە بیدایەتەوە خەریکی چاندنی تورین. هەر بە عام هەموو ماڵێک، زۆربەی ماڵەکانمان زەویەکانمان ئەوەنەی کە تورەکەین نیوەی ئەوە گەنم ناکەین، هەر تور زۆرەکەین و خەریکی تورکردنی. سەرچاوەی ئاوی گوندی تەپەتۆڵەکە لە جۆگەی زەڵم، ئاوی زەڵمە، لە جۆگەی جۆگەمان هەڵگرتووە لە ئاوی ڕئیسی زەڵم، ئاوێکی پاک و خاوێن و بێگەردە. ئاوی پاک ئاوێ دەین، بە هیچ ئاوی قورسوانە نییە، هەمووی ئاوی پاکە، ئاوێکی خاوێنە، توورێ لە ئاوێکی پاکی و جوانیشە ئەیشۆینۆ. یعنی هەر لە پێگەشتنی و چاندنی و تا بردنە بازاری و تا ئەگاتە دەستی هاوڵاتی و هەمووی بە ئاوی پاکە.